ویستم لە دەورت گەڕێم بەڵام دەورت قەڵەباڵغ بوو. سەیرە لەم قەرەباڵغی دنیا کەس نەبێ دەردە دڵی بۆ بکەی. وەک مانگ جوانە وەک مانگیش دوورە. ئیتر مەرگ ترسناک نییە، ئەوەی کە زیاتر ترسناکە ئەم جۆرە ژیانەیە. جگەرەی دەستم نادا مەجالم قەڵەم هەڵبگرم بنووسم حاڵم. چاوەکان جۆرێک لە مادەی هۆشبەر ئەگینا بۆوە ئالوودەیان بوو. تۆم لە پشووی قوتابخانە زیاتر خۆش دەوێ. ئەوەی بۆت ئەمرد کوا؟ لێرە خۆ ڕوحی ڕەوانی ئیتر بۆ لەوێی؟ بیرت بێ کە لە بیری بکەیت. تۆ خەونی منی بەڵام ئەترسم بۆ کەسێکی تر بێیتە دی. تۆ بووی بە ئیش لە هیچ شوێنێک دەستم ناکەویت. بە تەنکێر ئاوم خستە بەرمیلی ئیشقتەوە بەڵام تۆ بێوەفا بووی و بەلوعەکەت کردەوە. وەک خانوویەکی کۆنی کۆڵانێکی شار من و تۆش یەکترمان فەرامۆش کرد. بە نهێنی بۆ هەمیشە لە دڵم ئەتشارمەوە. بۆ ئەو کۆڵانانە گەیاندنمان نییە کە یادگاریمان لێی هەبووبێت. لە کۆنەوە وتراوە خۆشەویستی بە باقڵی بەتاڵەوە نەکراوە. دڵم بۆت دەکەم بە موسڵ تۆش وەک داعش وێرانی بکە. مردنم پێ باشترە نەک وەک تۆ بێوەفا بم. گریانی کچ هۆکاری زۆرە بەڵام هی کوڕێک تەنها کچێکە. هەوڵ دەدەم لە بیرت کەم لە هەمان کاتدا چاوەڕێی گەڕانەوەتم. خۆزگە ژیان وەکو سەیارەکەم بەگی هەبوایە. بەقەد گۆڵی خولەکی 90 جوانی. حەبیبی دڵ گەلێک بیمارە بێ تۆ. لەم سەردەمەیا لە حیکمەتی بێوەفایی مرۆڤانێک تێناگەم سەیرە دەمێک یارن دەمێک مارن. تەنها لەبەر تۆ delivery دەکەم بەشکم ڕۆژێ داواتان کرد و بتبینم. خۆتان ماندوو مەکەن دۆلار لە هەمووتان پیاوترە. هەموو نامەکانو ئەکەم بە کتێبێک و لەسەری ئەنوسم درۆی کچێک. دڵی من کەرکوک بوو دڵی تۆ کوردێکی خاک فرۆش. شەو هەر شەوە بەڵام شاد نییە بێ تۆ.